کاکە من ناوم قادر نادرە لە سوید تەلەفۆن دەکەم هەندە پرسیارمان هەبوو چالاکوانەکی بواری مافی مرۆڤم یعنی ئەگەر وەختەبی پێش شەش دەقەکە دەمەوێ یعنی ئێوە دوێنێ لە ناو دادگا قسە لەسەوەی ناکەین ئەوە خەڵک کەیە و خەڵک قسەی کردی ئەوان لەوێن دەربوونە بەس ئەو خەبەرانەی درایتەمە کە ئەوانە باس لەوەیان کردیە کە دەستدرێژ کە کە هەڕەشەی هێنانی ئافرەتیان خێزانیان لێ کردرایە و ئەشکەنجە درانەوە لە ژێر ینی بەس چاتیان هەبوو باش ئێوە چۆن ینی حک ئەو حکومەتاندا ئایا مەسەلەن هیچ بەڵگەی کە هەبووە چکۆم بەڕاستی نازانم دەزانیان ئێمە ئەو شتانە لەگەر ناوەندە جیهانیەکان باس دەکەین و ئەو کەیسە لای زۆر کەس بوویتە کەیسێکی زۆر گرنگ کە ماهیەتی جەنابی شتێک لەوانە بڕیاری 6 ساڵ زیندانی کردن لەسەر گۆڕینەوەی کۆمەڵێک چات و ڕای گۆڕینەوە دەرکردیە ئەوجا دەمانەوێت تو سەرنجی خۆتمان پێ بڵێ و ئەو دەنگەش تەزیل دەکەم بۆ ینی بۆ زانیاری بەڵێ فەرموو. جەنابت ئەو قسانە ئەکەی وەک وابێ من ئیتیهام ئەکەی ئەوان بۆت نییە من ئیتیهام کەم هیچ شتێک جەنابت نازانم ئەوە ئسلوبی ئیتیهامە یان پرسیارە ئەوە یەک بەڵێ وەک پرسیار ئەنجومەنی دادوەری هەیە ئەتوانی پرسیار لە ئەنجومەنی دادوەری بکەین ئەوان دەبێژن من ناتوانم هیچ تەسریحێک بدەمێ تەفاسیلی زیاتریش جەنابت ئەترافەکان محامیان لێرە مەوجود بوونە ئێمە وەکو زانیاری لەبەرئەوەی من کەیسەکەم بینیوە ناتوانم هیچ زانیاریەک بدەمێ قەراری مەحکەمە نوسراوەتەوە دەریچوە دەتوان نوسخەیەک لە قەرارەکە وەربگرن هەموو حەیسیاتەکانی تێدایە و محامیەکانیش لەوێ حازر بوونە ئاگایان لە هەموو تەفاسیلی مەحکەمەکە هەیە هەر ئیجرائێک لە مەحکەمە خەڵک پێی ڕازی نیە یاخود لایەنەکان پێی ڕازی نین دەتوانن بە ئسلوبێکی قانونی تەعن لەو ڕێکارە یاسایانە بگرن کە لە مەحکەمە وەرگیراوە ئەگەر پێی ڕازی نین و هەموو لایەنیش حقوقی یاسایی مەحفوزە جەنابیشت لەو پێگەی جەنابت هەیە من نازانم جەنابت چی و چیش پێگەیەک هەیە نەبۆت هەیە موسالی من بکەیت یاخود هەر دادوەرێکی تر وەکو پرسیاریش دووبارە یەکەمەوە بۆت هەیە لەگەڵ ئەنجومەنی دادوەری ئێمە مەرجەعمان هەیە پرسیار لەوان بکەی وتەبێژیان هەیە تەفاسیلی زیاترت بدەن. کاکە من ها یەک هەوڵم دایە دوو ئێوە خۆ ئیلاه نین ینی پرسیارتان ئاڕاستە ناکرێ پرسیارە خۆ ئیلاه نی بە قوربان خۆ ئیلاه نین لە ئەوروپا ئەم لە ئەوروپام ناتوانم بگەمە ئەوەی لە ئەوروپا سەرۆکی هەرە بە وڵاتە باڵاکان بەو زمانەی تو قسە ناکەن چاوەکەم یعنی ئەوەی چێ باشە ئەزان ئەی ئەزانم بەس ئەو یاسایە لەبەر چاوت پێت گوترایە تۆ دادوەری سوێندەشی دەستوریت خواردیە وایە نا و سوێند بە قورئان دەخۆن من دڵنیام نوێژیش دەکەی لەبەر چاوت پێت گوترایە هەوڵی هێنانی خێزانم درایە ئەشکەنجە درایمە جەنابت چت کردیە وەکو پرسیار یعنی ئەو پرسیارە لێت دەکرێ براکەم ئەمە ئەو شتانە چکوتە تەرجمە ئینگلیزی دەکەین بەڕاستی یعنی قسەی دادوەرە پارێزەرەکانە لە بۆمە هاتیە بەڵێ. تۆ کوردیت من بە کوردی قسەم کرد وەڵامی جەنابتم باشە هەر ئەوەنەم پێیە باشە برا. ئە بەس یەک قسەی کۆتاییم تخوا یەک قسەی کۆتاییم دەزانم قسەک پێشت ناخۆشە تۆ بەس بزانە باوکت کۆنە بەعسی بۆ چەند تەسیری لێت کردیە بڕوا بکە ئەو ئەو دۆسیە زۆر خراپتر تەسیرت لێ دەکا ها یعنی وە تێمەگە ئەنگۆ بڕیارێک دەدەن قسەی کۆتایی گۆیە بەڵێ تەواو بووم بەڵێ سەرچ. ئسلوبی چییە یعنی درۆم کردیە درۆم کردیە تۆ تۆ پێنج گەنجت خستە زیندان کاکە پێنج ئەرە وەڵا هەموو خەڵک دەتناسی هەریڤان مستەفا زەنگەنا باوکت کۆنە بەعسی بووە مامۆستای زانکۆ بوونە ماوەیەک لە بەشی جوغرافیا ئەگە خەبەرەکەم درۆیە برێ درۆیە ئەگە درۆیە بڵێ درۆیە ئەگە درۆیە درۆیە خەبەرەکە یعنی ئەو هالەیە بە قوربانە گۆ تاوانێک دەکەین بەڵێ تێناگەم کاکە وەڵی هیچم نییە بەس ئەتو پێنج گەنجت خستە زیندان بە بە فیتی دەسەڵات ئێ بێگومان ڕووبەڕوو ڕەخنە دەبیەوە ئێدی خۆ خۆ گەمە نییە کاکی من تۆ ماڵی پێنج کەست کاول کردیە تۆ بە سنوور ئازادی سیاسی دەنگت داوە دەنگت کاکە کۆمەڵێک چات بووە چات چات ئێ ئەتۆ حاکمی بە قوربان ئەتۆ حاکم بووی ئەتۆ حاکم بوو. لۆ چنا لۆ چنا یعنی تەلەفۆنتان لۆ نەکرێ ئەنگۆ پێ وە دەزانین کاکە وەکو ئەو خەڵکی کورە کاکە ئەنگۆ ڕووبەڕووی دادگاش دەبنەوە ئەوە باش بزانە یعنی دنیا عەواد بەندەر هەبوو بیرتە هەزاران کەس ئیعدام کرد دوایە بەخۆی ئیعدام کرا ئەنگۆ تێمەگەن ئیلاهن ها بەخۆت و بە مەسرور بارزانیش کاتەکی خۆش. نا نا ئاخر ئەگە پرسیارەکەم غەڵەتە نامەنتقیە نائینسانیە دەتوانی جواب دێ بڵێ بابە ئەو شتە وانە بەس تۆ لەسەر چات چات پێنج گەنج کە باش دەزانی لە من باشتر دەزانی ویژدانیە نەگە ویژدان تەبی.